ماوەی سێ ڕۆژ دەبێت. زیاتر لە 200 ماڵی کۆنترین گەڕێکی باشێری کەلاری ناوەندی داریگەرمیان کەلاری کۆن بێاوبوونە بە هۆکاری خراپبوونی هەندێک پێداویستی تایبەت بە دابشکردنی ئاو لە یەکێک لە بیرەکانی ئەو گەڕەکە. ئەوەش بۆتە هۆکاری بێزابوونی ئافرەتان بە تایبەت و ماڵانیش ڕوویان لە کڕینی ئاو کردووە. وەڵای نازانم بە هۆس خۆیان ئاویان بەراوەتەوە مەکینەکە ڕیشکاوە. ئیمڕۆ چوار ڕۆژ ئاومان نییە. ئەیتر وایە ئەی کڕینی ئایترە بێبژین. والله هر همو آوا کری اره والله همو آوا کری همو ما همو ما آوا کری هم بتن کر آوا کری نه والله تا ایستاد چوار وجه شاکس دی هات ملی بشکاوا لا ارکوازی او فلاح کانو داشته ایترین تنکر دین دهزار بو گیاندنی داخوازی هاولاتیان کانالی ڕێگا ئەو گرفتەی گەیاندە بە ڕێبەرایەتی ئاوی کەلار و بەڕێوەبەری ئاوی کەلاریش ئاماژەی بۆەوە کرد کە ئەمڕۆ گرفتە چارە سەر دەکەن. سەبارەت بە گرفتی بیاوبوونی گەڕەکی کەلاری کۆن کە بیری ژمارە 19 بۆ ماوەی سێ ڕۆژە ئەو گەڕەکە بێئاوە، بەڵام بەهۆی نەبوونی موادی یەدەک وەکو سێت پەمپ لە کۆگاماندا نەمانتوانیوە چارەسەری بکەین، بەڵام بە سوپاسەوە لە ڕێگەی بەڕێوەبەرایەتی ئاوی دەوروبەری سلێمانییەوە دوێنێ سێت پەمپێکمان بۆ دابین کراوە و ئەمڕۆ کاری دابەزین و دەرهێنانی ماتۆڕە کۆنەکە دەست پێکا. گرفتی بیاوی و یاخود خراپبوونی کەرەستەکانی تایبەت بە دابشکردنی ئاو هەمیشە لە وەرزی هاویندا لە دەڤەری گەرمیان سەرهەڵدەدا، بەڵام نەبوونی کەرەستەی پێویست وای کردووە کە هەمیشە بەڕێوەبەرایەتیەکانی ئاو لە سنووری گەرمیان پەنا بۆ سلێمانی ببن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.